ئەچین لای تەوەری یەکەممان وازهێنان لە خوێندن کە بەداخەوە ماوەی چەند ساڵێکە بە هەر هۆکارێک بێت هۆکارەکە دارایی و ئابووری بێت بە هەر هۆکارێکی تر بێت بۆتە دیاردەیەک لەناو کۆمەڵگەی کوردیا کە نەخستنە بەر خوێندن هەیە یان وازهێنان لە خوێندن هەیە ئەمە دوو جۆری جیاوازە بەڵام بە خۆشحاڵیەوە کە ماوەی چەند ساڵێکە ماوەی دوو ساڵ بۆ سێ ساڵە بێت گروپێک هەستاون بە گەڕانەوەی ئەو کەسانە بۆ خوێندن، ئەو کەسانەی کە وازیان لە خوێندن هێناوە یان کەسانێک کە هەر نەخراونەتە بەر خوێندن کە مایەی خۆشحاڵییە تەنیا ئامارێکی پارساڵی پەروەردەی ڕۆژاوا وەربگرین کە 200 کەس بەهۆی ئەم تیمەوە گەڕاونەتەوە بەر خوێندن. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری هەریەک لە بەڕێزان. خەندە فازیل، لێپرسراوی هۆبەی پلاندانان لە پەروەردەی ڕۆژئاوا سڵاوتان لێبێ و بەخێربێن، مامۆستا شیلان سلێمان، لێپرسراوی هۆبەی خوێندکاران لە پەروەردەی ڕۆژئاوا لەگەڵ مامۆستا ئاراس فەتاح، ڕێنماییکاری پەروەردەیی لە ئامادەیی ئەمین فەیزی کوڕان، سڵاوتان لێبێ و بەخێربێن. بەیانتان باش. بەخێربێن. سوپاس بۆ ئێوە. سوپاس بۆ ئێوە سوپاس بۆ بەشداری کردنتان جا کێشەیەک لە مایکەکەتانا هەیە تا مایکەکەتان بۆ چارەسەرەکەن ئەمە کارێکی پیرۆزە کارێکی گرنگە کە ساڵانە ئەم گروپە لە وەزارەتی پەروەردەوە کە ڕێنماییە کرێن هەڵەسن بە گەڕانەوەی چەندین کەس وەکو لە ئامارەکەیا وتم تەنیا ساڵی پار لە پەروەردەی ڕۆژاوای سلێمانی 200 کەس گەڕاونەتەوە بەر خوێندن، ئایا ئەم کەسانە هەر نەخراونەتە بەر خوێندن یان ئەم کەسانە لەبەر خوێندنا بوون و پاشان گەڕاونەتەوە بەر خوێندن، ئەمە دوو شێوەی جیاوازە و هۆکارەکانیش دیاریەکەن، ئەوەی جێی خۆشحاڵییەمان هۆکارەکان دیاریەکەن کە ئەم کەسانە بۆ نەخراونەتە بەر خوێندن و لە هەمان کاتدا چارەسەرێک بۆ ئەو هۆکارانە ئەدۆزرێتەوە. با بگەڕێمەوە لای بەڕێزان مامۆستا خەندە، با بچمە لای مامۆستا ئاراس تاکو کێشەی مایکەکەی تۆ چارەسەرەکەن. مامۆستا ئاراس ئەگەر باسێکی ئەم پرۆژەیەمان بۆ بکەیت، ئەم پرۆژەیە چەند ساڵێکە بەردەوامی هەیە، بۆ ئەمساڵ پرۆژەکە چۆن جێبەجێ ئەکرێ؟ دەست خۆشتان لێکەم بۆ ئەم تەوەرە باش و جوانەی کە هەڵتان بژاردووە. ئەم پرۆژەی کە ئێمە پرۆژەی Back to Learning پرۆژەی گەڕانەوەی خوێندکار بۆ خوێندن تەقریبەن ئێمە بۆ ماوەی چوار ساڵە لەو پرۆژەین وەکو پەروەردە چونکە پێش ئێمەش ئەم پرۆژەیە هەبووە بڵێین دایرەی ئامار وانە سەرپەرشتیان کردووە بەڵام بۆ ماوەی چوار ساڵە ئەم تەنسیقە لە بەینی وەزارەتی پەروەردە و رێکخراوی یونیسێفە کە بەم کارە هەستاون. ئیتر پەروەردەکانیش پەروەردەی رۆژئاوا، رۆژهەڵات، شارباژێر، شارەزوور وەکوو ناو بڵێین هەموو پەروەردەکان پەروەردەی شار و قەزا و ناحیەکان وەکوو سنووری سلێمانی و هەولێر و هەڵەبجە و بڵێین دهۆک و واتە ئەم پرۆژەیە بۆ هەموو هەرێمی کوردستانە نەک بۆ ناوچەیەکی دیاری کراو بڵێین هەر بۆ سلێمانی بێ هەموو هەرێمی کوردستان لەم پرۆژەیە بەشدارن. زۆر باشە جا ئێستا ئەگەر بەڕێزت مامۆستا شیلان پێمان بڵێی ئەو کەسانەی کە لەوانەیە پێیان خۆش بێ بەشدار بن لەم هەڵمەتە ئێوە چۆن ئاگاداریان ئەکەن؟ ئاگادار کردنەوەکە زیاتر لە لایەن خەندەخانەوەیە ئەمان ئیعازەکەیان بڵێن پێ دراوە ئێمە تەنها ئەوەمان لەسەرە من لە ناوەندەکانی خوێندنا وەکو لێپرسراوی هۆبەی کاروباری خوێندکاران هاوکاریان بین لەگەڵ بەڕێوەبەرەکان و یاریدەدەرەکان و مامۆستا بەڕێزەکانا کە ئێمە بە دڵخۆشیەوە بە دڵێکی فراوانەوە ئەم خوێندکارانە وەرگرینەوە لە ناو ناوەندەکانی خوێندنا. باش کاتە تاکو مامۆستا خەندە خۆی پێمان ئەڵێت کە ئەوان چۆن ئاگاداریان ئەکەنەوە بەڕێزت پێمان بڵێیت کە ئێوە بۆ ئەو کەسانەی کە دێنەوە بەر خوێندن چیان بۆ ئەکەن زۆریان لانەیە کێشەیان هەبێت بەڵام حەزیان تیا هەیە چی ئەکەن بۆ ئەوەی کە هاوکاریان بن کێشەکانیان زاڵ بن بەسەریانا بێبەش نەبن لە خوێندن. ئەو خوێندکارانەی کە یەنەوە ناوەندەکانی خوێندن تا بتوانن هاوکاریانە بن لە ڕووی مادیەوە بێ لە ڕووی مەعنەویەوە بێ و ئیشی یەکەمی مامۆستا ڕێنمایکاری پەروەردەیی ئەمە ئیشەکەیەتی خوێندکارێک کە خۆی لە خۆیا پێویستی بە زۆر لە چارەسەرکردن و بەدواداچون و فێرکردن نەبێ، بێگومان ئەبێ هاوکاری ئەمانە بین کە لە دەرەوەی پرۆسەکەن، کە ئێمە چۆن ئاشنایان کەینەوە، چۆن ئاشتیان کەینەوە بە ناوەندەکانی خوێندن. زۆر باشە مامۆستا ئاراس، لەوانەیە هەندێک لەم کەسانە لەبەر هۆکاری کۆمەڵایەتی، لەبەرئەوەی کە خاوەن مناڵی گەورەن یان بۆ نموونە لە ڕووی با بڵێین ئەوەی کە پێیان عەیب بێت ئەم دەستەواژەی لای خۆمان بەداخەوە زۆر زۆر هێنا ڕوویان نەیەت جارێکی تر بێنەوە بەر خوێندن ئێوە چۆن وایان لێکەن ئەم قەناعەتەیان تیا دروست ئەکەن کە بێنەوە و بەشدار بن لەم هەڵمەتەیا؟ تەبعەن سەحەر خان ئێمە خۆشمان هەر بڵێ توێژەری بڵێین ڕێنماییکاری پەروەردەیین لە ناوەندەکانی خوێندنا ئینجا بۆ ئەم پرۆژەیەش ئەم ڕێکخراوی یونیسێف و وەزارەتی پەروەردە پێیان باش بووە ڕێنماییکارەکان ئەو کارە هەستن چونکە لە ناوەندەکانی خوێندنیشە ڕێنماییکارەکان زیاتر بۆ کێشە و مەشاکیلی خوێندکاران ئەچن بەدەمیان و گوێیان لێ ئەگرن. ئێستا بۆ نموونە کەسێک دێتە لای بەڕێزت ئەڵێ بۆ نموونە من ماڵ و مناڵم هەیە لە ڕووم نایە من خاوەن کارم لە ڕووم نایە ئێوە چی ئەکەن بۆ ئەم کەسانە چۆن یارمەتیان ئەدەن؟ باوەڕکە کەیسی وا هەیە کەیسی وا هەیە بڵێین نیو سەعات چل دەقە تا سەعاتێک قسەی بۆ ئەکەین کە ئەمە کاتێکی زۆری ئێمە بە جاری وایە بە چەند نەک بەوەش چەند جارێکە ئەچینەوە بۆ لای تا قەناعەتی پێ بکەین هەیە لە ڕووی نا هەیە بۆ نمونە لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەڵێ بۆ نمونە وەکو بەڕێزت فەرمووی ئەڵێ من تەمەنێکی زۆرم هەیە یان من تازە پێم عەیبە ئێمە بۆی ڕوونەکەینەوە کە چونکە بەڕاستی بەشێکی لەوەی کە ئێستا خوێندکار کە واز دێنێ کە بڵێین ئەم دابڕانە دروست بووە بەهۆی بێهیواییەوەیە یعنی سەیرەکەین بۆ نمونە خوێندکاری ئێستا بەداخەوە یەکێک ئەتوانین کە بە هۆکارێکی زۆر سەرەکی و بارز دایبنێین لە وازهێنانی خوێندکارە بێهیوا بوو لە دوا ڕۆژی خوێندن یعنی بۆ نمونە زۆر جار هەیە تەنانەت بەداخەوە ناڵێین هەموو دایک و باوکان بەڵام بەشێک لە دایک و باوکانیش کە قسەی بۆکەی ئەڵێ جا ئێوە مامۆستان یانەوە خوشک و براکەی دە ساڵە خوێندنی تەواو کردووە دە ساڵە خوێندنی تەواو کردووە چۆن ئەو ئەو ناتوانێت دامەزرێ و ئیشی نییە ئەوە باوکی معاش خۆرە ئاوا حاڵی معاشەکەیەتی کە هەموو ڕۆژێ بە هەواڵی بە پەلە و چی و چی ئەی مناڵێ بۆچی بخوێنێ با بچێ بۆ خۆی لە ئێستاوە مستەقبەلێ بۆ خۆی دیاری بکا بەڵام ئێمە تێی ئەگەنین کە هەمیشە قسەیان بۆ کەین کە بڕوانامە هەمیشە دەوری خۆی هەیە یانی قەت بڕوانامە بێ بەها نابێ یانی بۆ نمونە تۆ ئەگەر لە ئەگەر ئەو خوێندکارە تێگەین نەگەر تۆ بچی بۆ لای مارکێتەکەی لای ماڵی خۆتان داوای هەلی کار بکەی ئەگەر بڕوانامەت نەبێ وەرە ناگرێ. ئێستا بەتەمەنترین کەسێک کە لەگەڵتان بەشدار بووە لە ماوەی ئەم چوار ساڵەی لەم هەڵمەتە تەمەنی چەندێک بووە لەبیرتە مامۆستا ئاراس هەر لەلای خۆتان بۆ نموونە؟ وەڵاهی تەمەنەکە دیاری کراوە یانی بێت بڵێین زیاتر لە موالیدی 2000 ئێمە ئیشی لەسەر ئەکەین 2000 بۆ سەرەوە یانی لەگەر لە سەروو 25 ساڵیەوە بێ ئێمە ئەڵێین ئەبێت چ امتحانی خارجی بکاتەوە چونکە بە پێی ئەو یاسا و ڕێنمایی کە لەبەر دەستی ئێمەیە لە خوار 25 بڵێین لە سەروو 25 ساڵ ناتوانین ئیشی بۆ بکەین ئەبێ لە خوار 25 ساڵیەوە بێ بۆ کچان 25 بۆ کوڕان 24 ساڵیە ئەگەر بگاتە 26 و 27 دەبێ معامەلەی خارجی بکات جا باسی ئەوەم کرد کە لە ڕووی کۆمەڵایەتی ئەمە کە هینیان ئەکەین بۆ منە قسەیان بۆ کەین باسی بڕوانامەیان بۆ ئەکەین یانی تێ یعنی تۆ دوو ڕۆژیکە بە تایبەتی من وازهێنان زیاتر لە کوڕانی شایە لە کوڕانان زیاتر یعنی گەر تا کچێک وازێنا بێت دە کوڕ وازێناوە تێگەی ئەڵێن ئەڵێن تۆ ڕاست ئێستا لە ئێستاوە وازێنی بەڵام دوو ڕۆژیکە هەر ئەگەڕێتەوە بۆ خوێندن لەوەچێ لە تەمەنێکی زۆر زیاترە بگەڕێتەوە بۆ خوێندن، بۆیە ئێستا کە بەرپرسیارێتی خێزانی لەسەر شانە نیە کۆمەڵێ بەرپرسیارێتی لەسەر شانی ئێستا ئەو بڕیارەوەی باشترە تا دە ساڵی کە ئجا هەروا بێتەوە تۆ تەنانەت بۆ تەمەنی هاوسەرگیریش یانی کە ئەگاتە تەمەنی بڕیاری هاوسەرگیریە یەکەم پرسیار بۆی ڕوونەکەین یانی تۆ یەکەم پرسیار کە لێت دەکەن دوای ناوەکەت ئەڵێن شەهادە چییە؟ بڕوانامەکەو چییە؟ لە ڕووی یانی بۆ پێگەی کۆمەڵایەتیەکەشی یانی کە ئەگەر بۆ نمونە لەوەچێ ئەگەر بڕوانامەیەکی نزمی هەبێ خۆی نەتوانێ خوازبێنی ئافرەتێ بکا کە بڕوانامێکی زۆر لە خۆی بەرزتری هەیە یانی ئاوا بۆی بۆی ڕوونەکەینەوە بڕوات هەبێ ئێمە کە ئاوا قسەیان لەگەڵ ئەکەین بۆیان ڕوونەکەن هەندێ جار هەیە کە واز لە خوێن ڕاستە لێ مەرتاحە کە وازی هێناوە بە حساب هەندێ بەرپرسیارەتی لە کۆڵ خۆی کردۆتەوە بەڵام بڕوات هەبێ کە میوانێکی خۆی شارێتەوە بۆی پرسیاری لێ نەکا کە بۆچی وازی لە خوێندن هێناوە یان لە تازیەکە ڕوو نایە بوەستێ نەوەکو لە پرسیاری لێ بکەن بۆچی لە پۆلی چەنێ لە مەرحەلەی چەنێ ڕووی نایە جواب باتەوە. هەر ئیشەڵا گەر سبەی ڕۆژ مناڵیشی بوو ئێستا وای لێهاتووە تۆ ئەبێ ئەمەنەی کە مناڵەکەت کۆششەکا تۆش لەگەڵیا کۆشش کەی ئەبێ کەواتە هەر نەبێ نەبێ لەبەر مناڵەکەی ئەم هەر بڕوانەیەمایەکی هەبێ وەکی لە ڕووی زانستیەوە شتێک بزانێ. دەست خۆش مامۆستا ئاراس با بینە لای مامۆستا خەندە ببورە کێشەی مایکەکەت هەبوو چارەسەر کراوە مامۆستا خەندە پێمان بڵێیت ئەو نووسراوانە چین کە لە وەزارەتی پەروەردەوە ئاراستەی بەڕێزتان کراوە تا ئێوە دەست کەن بە پرۆژەکە؟ ئەم نووسراوانە لە وەزارەتی پەروەردەوە دەرئەچێت لەگەڵ ڕێکخراوی یونیسێفە بە هەماهەنگی هەردوو لایەن کەوا ئەم کەمپینی گەڕانەوەی خوێندکاری دابڕاوە بۆ خوێندن کە بەردەوام بێ کە هیچ ڕێگرییەک نەکرێت لە بەردەمی ئەو خوێندکارانەی کە ئەیانەوێت بگەڕێنەوە بۆ ناوەندەکانی خوێندن لە هیچ ئاستێک و لە هیچ تەمەنێکا و بەپێی ئەو ڕێنمایانەی کە هەیە ئێمە کە ڕێنماییکارەکان پێیان ئەدرێ بچنەوە چ ئاستێک چ. بوارێک هەڵبژێرنەوانی خۆیان. ئەم هەڵمەتەش تەقریبەن لەگەڵ پەروەردەیە تەقریبەن لە 2021 ەوە ساڵی خوێندن 21 بۆ 22 و ئەمساڵیش 24 بۆ 25 واتە سێ ساڵە بەردەوام سێ ساڵ چوار ساڵە بەردەوامە سێ چوار ساڵە بەردەوامە ئەمانەش بەپێی پەروەردەکان و ناوچەکان تیم دروست ئەکرێ ئەو تیمانەش ئەکسەریەتی ئەو بەڕێزانی کە بەشداری پرۆسەکە ئەکەن ڕێنماییکاری پەروەردەین چونکە ئەوان خۆیان ئەزانن چۆن پەیوەندی ببەستن لەگەڵ خێزانەکانا چۆن لەگەڵ ئەو خوێندکارانی کە دابڕاون قسەیان لەگەڵا بکەن وایان لێ بکەن کە ئەو قەناعەتیان بۆ دروست بێت و بگەڕێنەوە ناوەندەکانی خوێندن. هەرچەنە هەندێک جار بەهۆی هەڵسوکەوتی لەوانەیە کە وا بکات کە خوێندکارەکان داببڕێن لە ناوەندەکانی خوێندن هەڵسوکەوتی ئەو بەڕێزانی کە لە ناوەندەکانی خوێندان بەڵام ئەمەش ئینێکی کەمە بەڵام خۆشبەختانە لەگەڵ ئەوشا دەرگای خوێندنگاکان و هەمووی واڵایە بۆ ئەم خوێندکارانە کە بگەڕێنەوە بۆ ناوەندەکانی خوێندن. مامۆستا خەندە مامۆستا ئاراس باسی کرد وتی کوڕان بەداخەوە زیاتر واز ئەهێنن لە خوێندن جا تاکو هاوکارانمان یارمەتیمان ئەدەن ئەو دەنگەی جەنابت بۆی کە دەنگە ڕەسا و خۆشەی جەنابت هاو بینەرانیشمان گوێیان لێ بێت چاکی ئەکەن من پرسیارەکە دواتر لە بەڕێزت ئەکەم مامۆستا شیلان پێمان بڵێت کە مامۆستا ئاراس وتی وتی زۆربەی بەداخەوە ئەو کەسانەی وازەهێنن کوڕانن هەتاکو بەڵێ کچان بەڵێ. بەدواداچوونتان کردووە هۆکار چیە زیاتر کە کوڕان وازەهێنن؟ بێگومان لەبەرئەوەی ئێستا لە ڕووی مادیەوە زۆری ئێمە سێ چینمان هەیە لە کۆمەڵگەیا چینێکیان نەبوون چینێکیان بووە چینێکیان مامناوەندێکەیە چینە بووەکە چینە نەبووەکە زیاتر خەمی پەروەردە و فێرکردنیەتی یەعنی خەمەکەی ئەوە نییە کە فێر بێ بۆ لەبەرئەوەی ئەوەی کە نەبووە کۆمەڵی خەمی تری هەیە نایەتە ناو پرۆسەی فێرکردن و پەروەردەکردنەکەوە ئەوەشی کە بووە بە هەمان شێوە یەعنی تۆزێ دوور کەوتۆتەوە لە خوێندنەکە کەواتە چینە مامناوەندەکەمان ئێمە بۆ ماوەتەوە کە ئارەزوویەکی زۆری خوێندنەکە ئارەزووی بەدەستهێنانی بڕوانامە ئەکا لێرەیا معادەلەکە تۆزێ زۆرینەکەیە ئنجا پاشان کەمینەکەیەک دەرەچێ بۆچی لێرەیا کە پرسیارەکەش جەنابت دەڵێی بۆچی کوڕانن لەبەرئەوەی کوڕان زیاتر لایەنی مادی سەیرەکا ها ئێمە بڕوانامەکانی ئێستەمان بڵێین زۆرینەی نابێتە ئەو خواستەی ئەو داواکاریەی کە کوڕەکە ئەیەوێت بەڵام بۆ کچەکە نا بە پێچەوانەوە کچەکە ئەوەی کە ئەیەوێ بڕوانامەکەیە بەس کوڕەکە بەو شێوەیە بیر ناکاتەوە کەواتە لێرە ئەچێتەوە سەر بیر و هۆشی ئەو کەسەی کە یاخود هەر تاکێک کە دروست کراوە لە ناو کۆمەڵگەی دەستت خۆش کوردەواریدا. مامۆستا شیلان مامۆستا کێ هاوکارتانە لەم پڕۆژەیە ئەم لەم ئێوە ماڵ بە ماڵ ئەگەڕێن خوێندنگەکان ئەگەڕێن بەڵێ. کارتان لەگەڵ دایک و باوکا هەیە کارتان لەگەڵ ئەو کەسانە هەیە کە هەر نەچوونەتە بەر خوێندن یان ئەو کەسانەی کە خوێندنیان واز لێ هێناوە هاتوونەتە دەرەوە لە خوێندن ئێوە کێ هاوکارتانە؟ پرۆسەیەکی ئاسان نییە، پرۆسەیەکی قورسە و دەستپێکەکەشی گران بوو، بەڵام ئێستا وردە وردە تۆزێ ئاسان بۆتەوە لە لامان، لەبەرئەوەی ڕاهاتووین لەگەڵ ئیشەکەیا. ئەم کەسانەی کە ئێمە ماڵ بە ماڵ ئەگەڕێن، ئەم بەڕێزانە و ڕێنماییکارەکان ئەرکێکی زۆریان لەسەرە. بۆ؟ لەبەرئەوەی تۆ ئەبێت قەناعەت بەم کەسە بکەی چۆن بچێتەوە خوێندن. ئێمە کە وشەی فێرخواز بەکارێنین لەناو خوێندنگەکانا، فێرخواز یەعنی ئەبێ خۆی خواستی زانست و زانیاری و وەرگرتنی لەسەر بێ. ناتوانی تۆ زەختی لێ بکەی بڵێی ئەبێ فێر بی. ها ناومان نا فێرخواز بە هەموو قوتابیان و خوێندکارانەوە. کەواتە لێرە هاوکاریەکەش چۆنە؟ جیاوازە. ئێمە ئەبێ هەم لە هاوکاری مادی و هاوکاری مەعنەوی بکرێن. ئیتر ئایا ڕێگەی ترمان گرتۆتە بەر؟ زۆر جار ڕوومان کردۆتە کۆمپانیاکان، ڕوومان کردۆتە دەوڵەمەنەکان، ڕوومان کردۆتە ئەوانەی کە بوون. تۆ ئەتوانی چەند تەلەبەمان بۆ وا لێ بکەی کە بێتەوە ناو ناوەندەکانی خوێندن؟ لە ڕووی مەعنەویشەوە قسەکردن، قسەکردن لە لایەن ڕێنماییکاری پەروەردەوەیە، لە لایەن مامۆستاوەیە، لە لایەن یاریدەدەرەوەیە، بەڕێوەبەرەوەیە، تا قەناعەتێکی کولی پێ ئەکەین بچێتەوە بەر خوێندن، کە ئەچێتەوە بەر خوێندنیش لەوێ دڵنیا بن لەسەر ئەم قسەیە پێویستە زۆر بە هێمنی، زۆر بە شێنەیی وردە وردە وەکو ئەڵێن step by step فێر بکرێتەوە و ئاشنا بکرێتەوە بە خوێندنەکەی. مەرجە ئەو کەسە بێتەوە ناو قوتابخانە یان ئەگەر بە نا مەرج نییە، تاقیکردنەوەی مەرج دەرەکیش نییە، لەبەرئەوەی بێتوانێت؟ هەمووی ئەچێتەوە سەر تەمەن، چونکە ئێمە بە پێی ڕێنمایەکانی وەزارەتی پەروەردە تەمەن دەورێکی زۆر ئەبینێ، بۆ نمونە لە شانزە ساڵ ئەتوانێ لە بڕنێڕەتی بەردەوام بێ، دوای ئەوە ناتوانێ بەردەوام بێ، ئێ ڕێگە چارەی تریشمان هەیە، خوێندنی ئێوارانمان هەیە، نائاساییمان هەیە، دەرەکیمان هەیە. بنکەکانمان هەیە هەمووی بە خۆشحاڵیەوە ئەمانە هەموو لە ڕووی بڵێین دەرگایان کراوەیە بۆ هەموو خوێندکاران بۆ ئەوەی بچنەوە بەر خوێندن. کەواتە هەر ئەمەش مەسەلەن ئەگەر هۆکارە ئێوە هاتوو. ناونیشانی پڕۆژەکەتان بەڵێ. گەڕانەوە بۆ خوێندنە نەک گەڕانەوە بۆ قوتابخانە. بەڵێ بەڵێ نەک گەڕانەوە بۆ قوتابخانە جوانە قسەکەت بۆ؟ لەبەرئەوەی ئەم کە تەمەنی شمولی نەکرد بگەڕێتەوە بۆ خوێندن لە سلکی پەروەردە و لە وەزارەتی پەروەردەیا پێمان ئەڵێ ڕێگە چارەی ترمان هەیە با بچێتە بنکە با بچێتە خوێندنی خێرا با بچێتە ئێواران با بچێتە دەرەکی ئەمانەش هەمووی مەرج و خاڵی خۆیان هەیە. باشە مامۆستا ئاراس مامۆستا شیلان باسی کرد وتی ئێوە ماڵ بە ماڵ ئەچن بۆ ئەوەی کە تاکو بۆتان نەکرێت کێشەکان چارەسەر کەن ئەو کەسە بێبەش نەبێت لە خوێندن هیچ هەوڵتان داوە بۆ نمونە لە ڕێگەی ڕاگەیاندنەوە ئێوە ڕاگەیاندنێکی گشتی بکەن ئەگەر کەسانێک کە دەنگی ئێوەیان نەبیستوە بۆ ئەوەی کە ئەوانیش ئاگاداری ئەم هەڵمەتە بن؟ وەڵاهی بە دڵنیاییەوە ئێمە هەوڵی ئەوەمان یاوە کە ڕاگەیاندنەکان تایبەتی لە کاتی حەملەکەیا زۆر هاوکارمان بن نەک هەر نەک ڕاگەیاندنەکان تەنانەت مزگەوتەکانیش یەعنی کە زۆر جار مامۆستایانی ئایینی کاریگەریان هەیە لە کۆمەڵگەیا کاری بە تایبەتی لە وتاری هەینیەکانا کەم تا زۆر پێمان وتون توانە ئەگەر ئێمە بین ئەم گەڕەکانەوە بینە کۆڵانەکان هاوکاریمان بکەن کە دایک و باوکەکان بەدەم پرۆژەکەمانەوە بێن دەزگاکانی ڕاگەیاندنیش بە سەراحەت زۆر باشە بێ گەر هاوکارمان بن بەڵام ڕاستیەکەی بەو شێوەیە نەبووە یعنی هۆکار چیە؟ کۆمەڵێک تۆ خۆت دەزانی سەرەکی لەسەر چەنەها شتی هین بابەت دەکەن بەڵام ئەم بابەتە زۆر زۆر گرنگە پێویستی بە هۆشیاریە چونکە بەڕاستی تاکو ئێستاش یانی بیرکردنەوەی هەندێ لە خێزانەکان بەو شێوەیە کە بۆ نمونە گەر ئێمە چوین بۆ ماڵ هەبووە کچەکەی زۆر زیرەک بووە زۆر حەزی بە خوێندن وە تەنانەت ئیدارە مامۆستاکانیشی خەفەتیان خواردوو بۆ ئەوی کە وازی هێناوە بەڵام باوکەکە وتویەتی ئێمە ڕێگە ناین کە کچەکەمان بۆ بچێتە عەدادیە یان بچێتە متەوەسە هەتا شەشی سەرەتایی بەسە ئەبێ ئەوەنەی کە بتوانێت بخوێنێت بنووسێت بەسە یانی بۆیە چەند قسەمان بۆ کردووە تێتی من گەر ینی ها تا ڕادەیەک قەناعەتی کردووە خۆی بەڵام تێتی من گەر منیش حەز بکەم بەڵام باپیری مامەکانی ئەوان پێیان باش نیە ئێمە یانی مەبەستم چیە وەکو نمونەیەک ناڵێم هەموو دایک و باوکەکان کە دایک و باوکیش هەیە بە سەراحەت زۆر زۆر دەستخۆشیمان لێکا یانی بە شێوەی دەستخۆشیمان لێکا دوعای خێرەکە دەستخۆشیەکە یانی ئەو دەستخۆشی و هانینەی ئەوان کە بۆ ئێمە ئەکەن هاندانێکە بۆ ئێمە ئینا باوەڕکە ئیشەکەمان زۆر هیلاکیە تۆ بە گەرما چەند سەعات ئەگەڕێیت دەرگا بە دەرگا لێی ئەیت بەڵام کە ئەبینی دایکێک باوکێک ئەوەنە بە کوڵ دوعات بۆ ئەکا ئەوەنە دەست خۆشی لێ ئەکا یا مناڵێک بە حەماسەوە ئەگەڕێتەوە هاندەیە کە زیاتر بەردەوامی بۆ ئەمیشە. ئێمەش دەست دەست خۆش خۆشیتان لێ بژیت. ئەکەین. جا مامۆستا شیلان ئایا ئێوە هەوڵتان داوە هۆشیاریەک ڕۆشنبیریەک دروست بکەن لە کۆمەڵگا؟ وا دیارە مامۆستا خەندە بە خۆشحاڵیەوە چارەسەری دەنگەکە کرا کە باتە با من پرسیارێک لە بەڕێزی کەم بمورە ئەگەڕێمەوە ناو جەنابت ئێوە هەوڵتان داوە مامۆستا خەندە بۆ ئەوەی کە هۆشیاریەکی گشتی دروست بکەن لەبارەی خوێندن بۆی کە هەموو کەسێک ئەگەر کەسێک لە ماڵەکەیا لە خوێندن دابڕاوە خۆی بێت هاوکاری بێت شتەکە بە گشتی با بڵێین چاوکردنەوەیەک لەسەر ئەم بابەتە دروست بکەن ئیتر بابەتی عەیبە و ئەمانە نەمێنێت؟ خۆی لە خۆیدا ئەوەی کە ئێستا ئێمە ڕۆژانە بەسەری ئەبەین یاخود ئەبینرێت لە سۆشیال میدیاکانا باسی ئەوە ئەکرێ کە هەمیشە خوێندن کلیلێکە بۆ بەختەوەری ژیانی تۆ نەوەستێت لەگەڵ ئەوەشا ئێمەش کاتێک کە لەگەڵ تیمەکانە ئەچینە گەڕەکەکانەوانێ ئێمە خۆمان ڕاستەوخۆ ئەو پەیامە ئەگەیەنین بە دایکان و باوکان ئەوانیش زۆریان پێخۆشە زۆر خۆشحاڵم بەو پەیامە کە ئێمە ئەیگەیەنین پێیان کە ڕاستەوخۆیە. مەبەستم سەرەوەی ئێستا ئێمە لە هەندێک لە وڵاتان هەرچەند ئەمە لەوانەیە ئەوان زۆر پێشووتر ئەم کارەیان کردبێ بەڵێ وایە. فیلمیان لەسەر دروست ئەکرد لە با بڵێین تەلەفزیۆنەکاندا ڕیکلامی هۆشیارکردنەوە و ڕۆشنبیرانەیان دروست ئەکرد لەسەر ئەوەی کە هەموو کەسێک ئەبێ بخوێنێ تەنانەت ئەگەر دابڕاوە هیچ هەوڵێک لەم چەشنە لە لای خۆمان هەیە بۆ هۆشیارکردنەوەی کۆمەڵگا وای کرد بۆ نموونە من کەسێکم بینی خەریکە لە تەمەنێکی گەورەیا دەرس ئەخوێنێت و وانە فێر ئەبێ نەڵێم ئەوە بۆ لەم تەمەنەیا هێشتار خەریکیت یان چی ئەنداوە لەم تەمەنەی تۆ من هاوکاری بم ئا ئەمە لەلای ئێمە کراوە هۆشیاریەکی گشتی دروست بکرێت لەسەر ئەم لەوانەیە بابەتە؟ کرابێ بەڵام بە کەمی بەڕاستی. بەداخەوە. بەداخەوە و پێشمان خۆشە ئێمە وەکو تیمەکانی خۆمان کە ئێمە لێرەین بتوانین ئەو هەڵمەتە بە هاوکاری هەموو لایەک پەروەردەی ڕۆژئاوا ڕۆژهەڵات و و لەسەر ئاستی وەزارەت ئەم هەڵمەتە بکرێت. وەکو وتت ڕیکلامێک بێ، کورتە فلیمێک بێت پێش دەستپێکردنی هەڵمەتەکە بکرێت بۆ زیاتر چۆن ڵێی ئاستی وشیاری هەموو دایکان و باوکان و کۆمەڵگا بە گشتی کە بە هیچ شێوەیەک ڕێگر نەبن لە خوێندنی کچەکان، کوڕەکان، چونکە بەڕاستی پێویستیانە. دەستت خۆش بێت مامۆستا شیلان بگەڕێمە لای بەڕێزت ئەم هەڵمەتە بۆ تەواوی پەروەردەکانی سەر بە وەزارەتی پەروەردەیە بە تەنیا نموونە پەروەردەی ڕۆژاوا ساڵی پار 200 فێرخوازی گەڕانەوەتەوە بەر خوێندکارمان خوێندن گەڕانوەتەوە باشە بۆ ناوەندەکانی ئەمساڵ خوێندن. ئامارەکە جێ دڵخۆشییە ئەکرێت بڵێین زیاترێکە و تا ئێستا ئامارەکە دڵنیام چیمان پێ ئەڵێ؟ دڵنیام بۆ ئەمساڵ ئامارەکە زیاترە بێ مایەی دڵخۆشییە لەبەرئەوەی خەڵک زۆر زیاتر چاوەڕێی زیاترمان لێ ئەکا و دەست خۆشی من لە بەڕێزتان ئەکەم کە تەنها لە ڕێگەی پەیجێکەوە کە ئێمە دامان نابوو دەستمان بەم هەڵمەتە کردووە بانگێشتی ئێرەتان کردین خۆی لە خۆیا ئەمە ئەبێتە هۆی بڵاوکردنەوە لە ڕێگەی کەناڵەکەتانەوە کەناڵی کورسات ماڵە گەورەکەی هەمووان بێگومانم لە سەعات نۆ بۆ یانزە کە ئەم بەرنامانە پەخشەکەن کاریگەری خۆی ئەبێ جێگەی دەستخۆشیە ئەمە دەستپێکی خاڵی ئێمە ئەبێ ئەمە دەستپێکی سەرکەوتنمانە کە لەلایەن ئێوە بانگهێشت کراوین لەبەرئەوەی هەڵمەتەکەمان زیاتر ئەبێ خەڵک ئەیبینێ ئەمە یەکێکە لەوانەی کە ئەبێتە هۆی هۆکاری ئەوەی کە ئیشەکانی ئێمە بەرەو پێشەوە بەرێت کەواتە ئێمە داوان لە کۆمەڵێ شوێنی تریش ئەکەین کە بێن بە هەمان شێوە ڕیکلام بۆ ئەم خوێندنە بکەن، ڕیکلام بۆ گەڕانەوە بکەن، بۆ ئەوەی ئەم خەڵکە ئاشنا کەینەوە بە خوێندن. زۆر جار من خوێندکار یەتە بەردەمم ڕۆژانە بڕوات هەبێ دە تا 20 خوێندکار یەتە بەردەمم ئەڵێ مامۆستا من لە بەیانیانم چیم بۆ ئەکەی بچمە ئێواران؟ ئەڵێم کوڕەکەی من تۆ پێویستە ئەگەر لە ئێوارانیش بی محاوەلەی شتی باشتر بکەی نەک لە ڕۆژەوە بچیتە ئێواران یەعنی با ئەمانە کەم کەینەوە بە قسەکردن بێ بە هاندان بێ بە کۆمەڵێ شتی تر بێ بەڕاستی زۆر جێگەی دەستخۆشیە کە ئێوە تەنها بە بینینی ڕیکلامێکی ئێمە لە پەیجا بە هانامانەوە هاتوون و ئیشەڵا چاوەڕێی زیاتر و ئێمە ئەرکی زیاترین. خۆمانە و دەستی ئێوە خۆش بێت، هیوادارین کە ڕێژەی هات گەڕانەوە بۆ خوێندن بۆ ئەمساڵ زۆر زۆر بەرزتر بێت لە بێگومانم ساڵانی ڕابردوو. مامۆستا بێگومان. ئاراس بێمە لای بەڕێزت، بەڕێزت ماڵ بە ماڵ ئەگەڕێیت و پێمان بڵێی هۆکارەکان دیارییەکەن کە ئەم خوێندکارە بۆچی هۆکار چییە کە وازی لە خوێندن هێناوە یان نەخراوەتە بەر خوێندن و زیاتر هۆکارەکان چین؟ وەڵاهی وەکو ئاماژەم پیا یەکێ لە هۆکارە زۆر دیارەکان بێ هیواییە بڕواتان نەبێ زۆر زۆر زەقە یانی کە کە ئەبینێ بۆ وەکو نەچمەوە بۆ لەبەر کەمی کاتەکە نەچمەوە بۆ قسەکەی ڕا پێشتر بێ هیواییەکە کە وەکو وتم خوشک و برای ئەڵێت حەوەش ساڵە دانەمەزراوە بە وەزعی معاشەکە بەو شێوەیە ئەڵێ من چم ئێستاوە مشوورێکی خۆم کەواتە ئەمە با لایەنە باری یانی کە باری عەفوەن داراییەکە کرێ بڵێین زۆر زۆر کەم دەرامەتی هۆکاری خێزانەکان سەرەکییە. زۆر زۆر کەم دەرامەتی خێزانە بڕواتان هەبێ چەند حاڵەتمان هەیە بەداخەوە یانی هەتاوەکو ئاوا ئەم هەڵمەت لەم هەڵمەتەیان نەبی بەشدار نەبیت بەو شێوەیە هەستی پێ ناکەیت چەند حاڵەتمان هەیە چەندها حاڵەت کە لەبەرئەوەی 25 سی هەزاری کری پاسەکەی پێ نادرێ دایک و باوکەکەی هێناوێتە دەرەوە ئەڵێ وەڵی پێم نادرێ ئەڵێین باشە ئەنی ها ئەڵێ بۆم بۆم دابین ناکرێ و نەفسیەتیشی بەرزە پێی عەیبە داوا لە خەڵک کا ئەڵێ من دوو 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 خوێندکار سێ خوێندکارم هەیە یەکی سی سی بە هەزاریان بۆ بم بە کرێ پاس ناتوانم بڕواتان هەبێ یانی ئەوە زۆر زۆر تەنانەت ئێمە چیمان کردووە کە لەگەڵ بەڕێوبەرەکانیانە قسەمان کردووە تومانە ئێوە لە پارەی حانوت ئەگەر بتوانن لە پارەی فرۆشگای خوێندنگا یان لە پاسەکان کاتشیان پێکەن پاسی 20 بۆ سی نەفەری تایە با دوو بۆ دوو نەفەر بۆ بۆ دوو خوێندکار سێ مامۆستا ئەمە خوێندکار خاڵە بکرێ بە گرنگەکەی هەدیە. بۆیە باسم لە هۆکارەکان کردەوە جارێکی تر ئەمە خاڵە گرنگەکەی کەواتە ئێوە چارەسەرکاری هۆکارەکانیشن. بەڵێ بەڵێ. باشە تا چەند هۆکارەکان چارەسەرەکەن ئێوە وەڵاهی کێشەکان چارەسەرەکەن؟ چارەسەرەکان ئێمە بە شێوەیەکی عام کار لەسەر تەوعیە ئەکەین ئەوە یەکەم دووەمینیش چارەسەرەکان ئەوەیە پێ دەڵێم ئەگەر بزانین بۆ نمونە خوێندکارێک کێشەی هاتوچۆکەی هەیە لەگە بەڕێوەبەر و ئیدارەکە قسەمان کردووە خۆشبەختانە قەناعەتمان بە چەند ئیدارە کردووە کە کرێی پاسەکەیان بکرێن بە هەدیە چونکە پاسی وا بیستی نەفەری پێ قەیچێکە با دوو نەفەری هەدیە بێ بۆ ئەو خوێندکارانی کەمدەرامەتن بۆ خوێندکارە زیرەکەکان یعنی لەو ڕێگەوە هەوڵمانە و هەوڵمانەوە هەندێک جار لەگەڵ کەسانێک کە سەرمایەدارن بتوانین هەندێک پێداویستی قرتاس و شتیان بۆ دابین بکەین تاکو دڵخۆشی بێ و بڵێین هانیان بە بۆی کە بگەڕێنەوە بۆ خوێندن. یەکی تر لە هۆکارەکان کە حەز ئەکەم ئەمە ئەڵێن دەست خەین سەر برینەکان کە زۆر جار ملدانی دایک و باوک بۆ بڕیاری هەڵەی مناڵەکانیان یانی زۆر جار هەیە کێشەکە مادیش نییە یانی دایک و باوک ئەڵێ ئێمە توانین یانی مەسرەفی کەین بەڵام مناڵەکە ئەڵێ تاقەتم نییە یانی بەداخەوە ئەوە زۆر زۆر یەکێ لەو لەو حاڵتە زۆر دووبارەکان لە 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 ماڵەوە هیچ ئیش و کارێکیش ناکە مناڵەکە ئەڵێ بۆچی ئەڵێ تاقەتم نییە تومەز کە بەدوای ئەڕۆین پرسیاری لێکەین. بە سەراحەت مدمین بووە بە سۆشیال میدیا و بە یارییە ئەلکترۆنییەکان. هەتا بەداخەوە. پێنجی بەیانی بێدارە، ئێ ڕۆژێ نیە دوان نیە و سیانێ ناتوانێ بچێ بۆ دەوام، چونکە دەوام بەرپرسیارێتیە، یانی تۆ پرسیاری لێ ئەکرێ ئەبێ خۆی حازر کات، کاتی بۆ تەرخان کا، ئیتر دایک و باوکەش ئەڵێ ئەی ئەی چۆن تۆ بۆ ڕازی بووی، ئەڵێ وەڵا چی لێ بکەم خۆ نازانم بە قسەم ناکا چی لێ بکەم. بۆیە ئێمە بە سەراحەت زۆر گوێ یانی زۆر گوێ لێگرتین دایک و باوک یانی ناڵین نازی مناڵ نەکێشێ زۆر پێویستە نازی مناڵ خۆشەویستی بۆ مناڵ زۆر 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 بەڵام نەگاتە حەدێکی ئەوەی کە بڕواتان هەبێ فۆرممان بۆ تەلەبە پڕ کردوەتەوە لە یەک و دووی سەرەتاییە سەرەکەین کە دایکی توێتی حەزەکەم بگەڕێمەوە بێ کچم کوڕم بگەڕێتەوە بڕواتان هەبێ بە نەوەیەکی یون سەری دایکی کردو یانی تۆ چۆن قسەی وا ئەکەیت بۆیە گوێ ملدانی دایک و باوک بۆ ئەو بڕیارە هەڵەیە چونکە بەدیلی خوێندن نییە بۆیە ئێمە یەکێ لە پێشنیارەکان کە بە گونجاوی ئەزانین بە سەراحەت هەقە بە وەزارەتی پەروەردە کە ئەمە بۆ پەروەردە پێشنیاراکەین کە خوێندن بکرێ بە ئیجباری لانی کەم ینی بە سەراحەت بۆی کە مەجالی ئینی تیا نەبێت ئەوەی کە بڵێ من دەوام ناکەم تاکو ئامادەی ئیجبین بێت ئیجباری بێت تا شەشی ئامادەی دوای ئەوەی تر کەیفی خۆیەتی ناچێ بۆ جامیعە بۆ مەعهەد لانی کەم لانی کەم هەتا نۆ نۆی بنەڕەتی ئیجباری بێت بۆی مەجالی ئەوەی تیا نەبێت وە یەک خاڵی کە زۆر گرنگە پێشنیارەکەین ئیشکردن بۆ ئەم تەمەنی مناڵ و لاوانە کە ڕێگەیان پێ نەدرێ لە مارکێت و لەینەکان ئەمانە چکە بەڕاستی ئەمانە شوێنی دەرچوەکانی جامیعە و مەحەدیشیان گرتووەتەوە بۆ ئەمانە پارێکی زۆر کەم ئیشەکەین بە حەوەزار بە هەشت هەزار ئیشەکەن بە پارێکی کەم بە سەعاتێکی زۆر توانایەکی جەسەدی باشیان هەیە توانایەکی لەشولاری باشیان هەیە بەڵام بۆیە مارکێتەکان و خاوەن دوکانەکان پێیان خۆشە ئەمان بەو پارە کەمە ئیش بکەن، دەرچوویەکی جامیعە و پەیمانگا زانکۆ و پەیمانگا ئامادە نین بەو پارە کەمە بە 10,000 چێ لە شوێنێکی وایە ئیش بکا. بۆیە ئەمانە زۆربەی کات ئیشیشان دەست دەکەوێت بۆ چونکە بە پارەی کەم ئیش دەکەن، بوونەتە هۆکاری ئەوەی کە هەلی کار بۆ خوشک و برا دەرچووەکانی جامیعەیان کەم بکەنەوە. باشە با دوا پرسیاری من لە بەڕێزت مامۆستا خەندە لەسەر ئەوە بێت کە ئێستا لەوانەیە با بڵێین پڕۆسەی خوێندن گۆڕانکاری زۆر کە بەسەرا هاتووە وای کردووە بۆ خوێندکارەکان فێرخوازەکان زۆر ئاسانکاری زیاتر بکات بۆ ئەم کەسانەی کە جارێکی تر دێنەوە بەر خوێندن ئایا هیچ ئێوە بیریشتان لەوە کردۆتەوە لە پاڵ ئەوەی کە حەزەکەیان بۆ دروستەکەن زەمینەکان بۆ لەبارەکەن وەکو خوێندنەکە و سیستەمی خوێندنەکەش تا ڕادەیەک گۆڕانکاریان بەسەرا بهێنن بۆیان کە هەم حەزەکەیان دابین بکات هەم بۆ ئەوەی کە ئەوان زووتر فێری بن ئاسانکاریتان بۆ کردبێت؟ بێگومان بێگومان ئاسانکاری ئەکرێت بۆ نمونە لە ڕێگەی ڕێنمایی کارەکانەوانێ ئاگاداری مامۆستا بەڕێزەکان ئەکرێتەوە کە ئەم خوێندکارە لابراوە بۆ نمونە لەم بەروارەوە دەست کراوە بە خوێندن ئەم لەوانەیە هەفتە یان دوو هەفتە دوا بکەوێ مامۆستاکان یارمەتی بن درسەکانی بۆ تەعویز بکەنەوانێ بتوانێت ئەم تەلەبەیە بەوە دڵخۆش بێ کە ئەوەی لە دەستی چووە ئێستا وەری ئەگرێتەوە لە لایەن مامۆستاکانیەوە کە کاتی سترێسی لێ ئەوەی نەبێ فریا نەڕۆیشتووە. ناکەوێ. گیان؟ سترێسی ئەوەی نەبێ فریا بەڵێ بەڵێ ناکەوێ. سترێسی ئەوی نەبێ کە فریا ناکەوێ کە تاقیکردنەوەی لە بەردەمایە ئێمە هەموو هەوڵێکی خۆمان بە خۆشبەختیەوە لەگەڵ بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوایە لەگەڵ ناوەندەکانی خوێندنە ئەوەیە کە باشترین کارئاسانی بکرێت بۆ هەموو ئەو خوێندکارانەی کە ئەگەڕێنەوانێ بۆی هیچ بێ هیواییەک لەلایان دروست نەبێت. دەستت خۆش بێت ئەگەر ان شاء اللە. شتێک هەبێ بتەوێت لە کۆتایی ئاماژەی پێ بەی مامۆستا خەندە بەڕێزان دەست خۆشیم پێشمان هەیە. بڵێی پلانی ئەمساڵتان چییە جیاوازە لە پلانی پارتان ئەگەر کەموکوڕیەک ساڵی پار هەبووبێ یا ساڵێنی ڕابردوو هەبووبێت هەوڵی چارەسەرکردنی ئەو کەموکوڕیە دراوە؟ بێگومان تۆ لە کاتی ئیشکردنەکاندا بێگومان هەندێک جار کەموکوڕی یەتە بەردەمت، لە دوای ئەوە ئێمە تیمەکانمان کە تەواو ئەبن ڕاپۆرتمان ئەیەنێ لەگەڵ بەڕێوبەرا ئێمە بەدواداچوون ئەکەین بۆ کەموکوڕیەکان ئەوەی بتوانین و لە توانامانا بێت ئێمە هەوڵ ئەین بۆ چارەسەرکردنی کەموکوڕیەکان ئەوەی لە دەسەڵاتی ئێمەیا بێ ئیتر ئایا بە گفتوگۆکردن بێ یان هەرچ بابەتێکی ترا بێت، هەوڵەین بۆ ساڵی دواتر کەمترین کەموکوڕی هەبێت. خۆشبەختانە، خۆشبەختانە یانی پێی گەیشتووین، لەخوا بەزیا بێت پێی گەیشتووین و هەڵمەتەکەش ئەمساڵ لە یەکی دەوە دەستی پێکردووە تا ڕۆژی تا چل ڕۆژ ئەخایەنێت تا حەڤەی یانزە. تیمەکان دەستخۆشیان لێکەم وەکو خۆیان وتیان دەرگا بە دەرگا ئەگەڕێن لە گەڕەکەکانا ماندوو ئەبن دەستخۆشیان لێکەین ئەمان ڕۆژانە خۆیان فۆڕمەکان پڕ ئەکەنەوانێ کەموکوڕیەکان دیاریەکەن بەپێی ئەو کەموکوڕیانە ئێمە شتەکان و داتاکان لەلای خۆمان تۆمار ئەکەین و هەوڵەین کە کاری لەسەر بکەین کە کەمترین. دابڕان هەبێت بۆ داهاتوو ان شاء اللە. دەستت خۆش بێت مامۆستا شیلان بەڕێزت لە کۆتاییا ئەتەوێت چی بڵێیت وەکو بەڕێزتان وەکو لێپرسراوی هۆبەی خوێندکاران لە پەروەردەی ڕۆژاوا چی بەو کەسانە ئەڵێی کە دابڕاون لە خوێندن؟ هەردەم پێمان وتوون کە ئەم دابڕانە نەمێنێ، بێنە ناو ناوەندەکانی خوێندن، ئەگەر پێشیان ناکرێ بچنە ئێواران، ئێوارانیان پێ ناکرێ بچنە بنکەکان، بنکەکانیان پێ ناکرێ خاڵێکی کۆتایی خوێندنمان هەیە کە ئەویش پێ وترێ هەلی دەرەکی، پێویستە بە دەرەکی تاقیکردنەوە بن بۆ ئەوەی ئەم فرسەتانەی کە لە هەمووی لەبەردەمیا دانراوە لە دەستی دەرنەچێ و ئەوەی کە مایەی دڵخۆشییە وەکو پەروەردەی ڕۆژئاوا مامۆستا بەناز خۆی یەعنی بەدواداچوونێکی زۆر ورد دەکا بۆ ئەم تیمانە بۆ خوێندکارەکان هەر خوێندکارێک لە هەر خوێندنگەیەکا لە هەر ناوەندێکا ئەگەر کێشەیەک ئەگەر لە ڕووی مادیەوە لە ڕووی مەعنەویەوە هەیبێ ست بەناز ڕاستەوخۆ تەلەفۆنی بۆ ئەکا یاخود بەڕێوەبەرەکەی یاخود یاریدەدەر یان ڕێنماییکاری پەروەردەیی ئاگادارەکاتەوە تا دوا خاڵ لەگەڵیانایە بە نۆژەنکردنەوەی بیناکان بێ بە ئاشکردنەوەیان بێ لە ڕووی مادیەوە بێ هاوکارێکی تەواوی پرۆسەکەیە. دەستان خۆش بێت. بەڕێزی. دەستان ساغ بێت سەرکەوتوو بن. بەڕێزی. مامۆستا ئاراس بەڕێزت لە کۆتایی ئەگەر شتێک هەبێ بتەوێ وەڵای دوو ئاماژەی خاڵ پێ زۆر بەیت بە کورتی فەرموو. تێگەیشتنی خێزانەکان لە توانا و حەزی مناڵەکانیان بەداخەوە یانی ئێمە کە خۆشمان لە ناوەندەکانی خوێندناین و هەم لە لەم هەڵمەتەشا زیاتر هەستی پێکەین مناڵەکەی حەزی بە عیلمی نییە بە زانستی نییە بەڵام لەبەر ئەوەی هەمووی حەز دەکا بێ بە موهەندیس و دکتۆر ئەبێ بچێتە عیلمی ئێ بابە ئەو لە پۆلی لە پۆلی دەیا بووە بە سێ ساڵە چی ئەکەی بە موهەندیس یانی بۆ بۆ سەری سەری لێ تێکەی بڕواتان هەبێ بەشێکی ئەوانەی ئامادەیەکە ئەڵێم کە ئەبن بە سێ ساڵەوە کە واز ئەهێنن ئەوەیە کە کە بە زۆری ماڵەوە ئەها لە ئیحراجێ بلای ماڵەوە ئەچێتە عیلمی دواییش پێی عەیبە دوای سێ ساڵ بگەڕێتەوە بۆیە تکایە لە لە خێزانە بەڕێزەکان ئەکەین ڕەچاوی حەز و توانای خوێندکارە مناڵەکەت بکە ئەگەر ئەچێتە توانای زانستی با بچێتە وێژەیی ئەو هەموو شوێنە باشە بۆ وێژەیی کەم کولی باشی هەیە چەنەها کولی باش هەیە لە وێژ لە لە بەشی وێژەیە با بچێتە تیجارە پیشەسازی کشتوکاڵ کۆمپیوتەر، وەرزش، هونەر چەنەها شوێنی باش هەیە بۆ بێ هەمووی بچێتە بەشی هین زانستی ئەمە ئەمە لایەنێکی کە لایەنێکی کە کە خوێندکا ڕێنماییکاران ژمارەیان زیاد بکرێ بەداخەوە کە زۆر جار لە لێدوانە بڵین لە لە میواندارەکانی کە میوانداریەکەین ئەم قسەیە ئەکەین و وتومان و دووبارەشی ئەکەینەوە نەبوونی ڕێنماییکار لە ناوەندەکانی خوێندن زۆر زۆر کێشەیە چونکە بەڕاستی بوونی ڕێنماییکار زۆر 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 پێویستە بۆ تەوعیەی خوێندکار و خێزانەکانیش کە ئەمە ژمارەیان زیاد بکرێت زۆر زۆر پێویستە هەروەها یەک خاڵیکە پلان یعنی ئێمە ئەم قسەیەمان بۆ خوێندکارە خۆشەویستەکانە زۆر جار هەیە وا هەستەکا کە خوێندن زۆر قورسە بۆی دایم بە بەردەوام ئەبێ سەعی بکە باوەڕکەن ئێمە هەم لە ناوەندەکانی خوێندنیشەوە هەم ئەم خوێندکارە بەڕێزانەی کە ئەچینە دەرگاین و قابلان پێیان ئەڵێین تیانەگەین ئەگەر ئێوە بەرنامەتان هەبێ فریای هاوڕێتی و ڕەفاقەتیش ئەکەوی فریای سەعیش ئەکەوی فریای ئەوەش ئەکەی کاتە خۆشەکانت بەسەر بەری نەبوونی پلان بۆ خوێندکار زۆر جار وا لێ واکە وا ئەزانێ بەردەوام سەعی بکا بۆیە ئەمەش پێویستی جارێکی تر پێویستی ڕێنماییکار ئەسەلمێنێ کە ئەگەر ڕێنماییکارێک هەبێت لە خوێندنگەکە تێی بگەیەنێ کە پلانی سەعیکردن بەو شێوەیە و خشتەی بۆ دابنێت ئەو کاتە بەو شێوەی لە خۆی قورس ناکات جا ئەجوای خوێندن خۆش بکرێ بەڕاستی ئەمەش هۆکارێکە کە زۆر جار کە ئێستا هەوڵەکان خۆشبەختانە بەو ئاراستەیە ئەڕوات ئەجوای خوێندن بۆ خوێن بۆ لای خوێن لای خوێندکار خۆش بکرێ بۆی کە حەزی بە خوێندن بێ و بە شتێکی قورس و گران لێی تێنەگات. ئەگەر وایە. شتێکتان لە خزمەتتان. دەستان زۆر خۆش زۆر بێت سپاس بۆ سپاس ئێوە. سەرکەوتوو سپاس بن بۆ بەشداری بە کردنتان. هیوای ئەوەی کە سپاس بۆ ئێوەش. هەڵمەتەکەتان ئیشەڵا بتوانێت هاوشێوەی ساڵانی پێشوو ئەمساڵیش خزمەت بگەیەنێت بەو کەسانەی کە بێبەش بوون لە ان شاء اللە. خوێندن یان دابڕاون. دووبارە ان شاء اللە. سپاستان ئەکەین. فەرموو. بەڵێ فەرموو. ئەمەی دەستخۆشی لە رێکخراوی یونیسێف و پەروەردە کە ئەم کارەیان زۆر زۆر جوانە زۆر زۆر بەوە نەکە بڵێین ئێمە خۆمان بەشدارین تیایە حەزەکەن رێکخراوەکانی کاش چاو لەم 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 کارە بکەن یەکێ لە باشترین کارەکانی رێکخراوی یونیسێف و پەروەردە کە ئەم ئەم بە تەنسیق ئەم کاراکەن جێگەی دەستخۆشیە و هیوای بەردەوامیان بۆ خوازم. سپاس. دەستخۆشی بۆ هەموو کەسانی کە بەشدارن لەم پڕۆژە گرنگەیە کە گەڕانەوەیە بۆ خوێندن بۆ هەموو کەسانی کە چەند ساڵێکە وازیان لە خوێندن هێناوە. دەستان خۆش بێت زۆر دەستخۆشی خۆشحاڵ بۆ بووین سوپاس بۆ بەڕێزتان بەشداریکردنتان. زۆر سوپاس. سوپاس بۆ سپاس ئێوە.